ساقی بۆم تێکە شەرابی حەوت ساڵەیە بیخۆم بە سڵامەتی ئەو تاقە خاڵەیە نازدار گیان نەکەی لە کوێی شووشەی دڵاکەم شکاوایە. من ئەڵێم ببەخشە دەنگێکی خۆت پەروەردە نەکردوە یانی دەنگێکی. من ئەڵێم نا. دڵێکی پر لە حەسرەت و دوو چاوی پر ترس و خومار دڵێکی پر لە حەسرەت و دوو چاوی پر ترس و خومار. دەنگی تۆ ئامادە نییە بۆ ئەم پرۆگرامە. ببەخشە. سپاس. گوێ بدەیە دیدە مەستی قیت و قۆز تا بناڵێنم وەکو بلوێر بە سۆز. ببەخشە. ببەخشە. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.